دەست بە سەراگرتنی دەرمانە زیان بەخشەکانی تایبەت بە زیادکردن و کەمکردنی کێش و کێشە سێکسەکان لەلایەن لیژنەکانی قامقامێتی سلێمانییەوە هاوکاتە لەگەڵ دەرکردنی ئەو ڕێنمایە خۆپارێزانەی کە بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئەنجام دەدرێت. سەرۆکی لیژنە هاوبەشەکانی تەندروستی قامقامێتی سلێمانیش دەڵێت زیاتر لە 13 شوێن لەو شوێنانەی فرۆشتنی پێداویستی پزیشکەکان لە نۆرینگە و دەرمانخانەکان داخراون بەهۆی بەرزکردنەوەی نرخەوە. دەستگای سلێمانی لە چەند ڕۆژی ڕابردووە زیاتر لە 13 شوێنمان داخستووە لە فرۆشگای پێداویستی پزیشکی و دەرمانخانە و نۆرینگەکان کە بە نرخی گران پێداویستی پزیشکیان فرۆشتووە. بە نسبەت کافتریاکانەوە تا ئێستا بڕای لەسەر دەرنەچووە، بەڵام بۆ مەبەستە بەڕاس قایمقامی سلێمانی کۆبوونەوەی ڕێکخراو لە کۆبوونەوە بڕیارە درێ چی ڕێنمایەک بدرێ بە شوێنە گشتیەکان و چی قەدەخە بکرێ و چی قەدەخە نەکرێ. پزیشکێکی دەرمانساز لەبارەی ئەو دەرمانانەی کاریگەری خراپیان هەیە لەسەر تەندروستی دەڵێت هەموو ئەو دەرمانانە دەستی بەسەرا دەگیرێت کە هیچ سەرچاوەیەکی دیاری کراویان نییە و کاریگەری خراپ بەجێ دەهێڵن. دڵنیابوون لە دەرمانەکە و لە کواڵیتیەکە و لە جۆرێتی دەرمانەکە ئەو کاتە ئەتوانرێت ببرێتە شوێنی ئەو شوێنانی کە تایبەتمەندن بە فرۆشتنی دەرمان. ئەنجا کە ستیکەر پاش وەرگرتنی ستیکەری دەرمانەکان ئەو کاتە ڕێگە پێدراوە ئەو دەرمانە وەربگرێت لەلایەن کەسی شیاوەوە کە پزیشکی دەرمانسازە بێجگە لەمانە کەسی تر بۆی نییە و ڕێگە پێدراو نییە کە دەرمان بفرۆشێت. بەکارهێنانی دەرمانەکانی زیادکردن و کەمکردنی کێش لەلایەن کەسانی ناشارەزا و ناتایبەتمەندەوە وای کردووە زیانی تەندروستی لێبکەوێتەوە و لیژنە تەندروستیەکانی قامقامێتی سلێمانیش دەیگەڕێنەوە بۆ ئەوەی بە شێوەیەکی نایاسایی و قاچاق هێنراونە تا هەرێمی کوردستان بێ پشکنینی کواڵێتی کۆنتڕۆڵ و بازرگانی کردن پیانەوە. شاخەوان عەبدوڵڵا، گەلی کوردستان، سلێمانی.